دەستپێکیش ئەچینە شاری کەرکوکی خۆشەویست و باس لە بەشداریکردنی بەشێکی زۆر لەو خوێندنگایانە ئەکەین کە زمانی شیرینی کوردی تیایە زمانی فەرمییە و لەو خوێندنگانەشە بە زمانی کوردی خوێندنی با بڵێم خوێندنگەکان ئەخوێنرێت دیارە 77 لەو خوێندنگایانە توانیویانە کە لە پێشانگایەکی تایبەتە بەشداری بکەن و بەشێکی زۆر لە کارە هونەریەکانیشیان ئاوێتە بە چاوی بینەرەکانیان بکەن و بتوانن کارە هونەریە جوانەکانیان پێشکەش بە ئامادەبووان بکەن. ڕۆژی دووشەممە یەکەی چالاکی قوتابخانەکانی سەر بە بەڕێوەبەرایەتی خوێندنی کوردی پێشانگای ساڵانەی شێوەکاری بۆ مامۆستایانی هونەر لە کەرکوک کردەوە. لەو پێشانگایەدا 77 خوێندنگەی خوێندنی کوردی لە شاری کەرکوک بەشداری پێشانگاکەیان کردووە. هاوکاریشمان لە کەرکوکەوە ئەم فیچەرەی ئامادە کردووە. ئێمە لە ئەهمیەتی و لە گرنگی وانەی هونەر و دەست کاری هونەری کەم ناکەینەوە بەڵکو هیچی کەمتر نییە لە زانستەکانی بیرکاری و لە ئەو وانانەی کە لە قوتابخانەکان ئەخوێندرێ، ئێمە بە دەستێک قوتابی و خوێندکارەکان و مامۆستاکانمان ڕادێنین بۆ ئەوەی زانستەکان فێر بن بە هەموو بوارەکانەوە، بەڵام بە دەستێکیش وەرزش و هونەر گرنگییەکی تایبەتی لای خوێندنی کوردی هەیە. پاڵپشتێکە بۆ تەڵەبە بۆ مامۆستاکان و تەشجیعە بن تەبعەن بەو شتە و من هەموو ساڵێ الحمدلله مشارەکەم کردووە و زۆرترین ئیشەکانم بە پێنووسی ڕەنگا و ڕەنگە و مەرسەمی تایبەتی هەیە تەبعەن مەرسەمیش زۆر گرنگە بۆ تەڵەبە چونکە ئەو جەوەی کە لە ناوی دائەنیشێتن فەرقەکا وەک لەوەی لە پۆلێکی ئاسایی دانیشێت. کاریگەری جەنگ وای کردووە مرۆڤەکان لە ناخەوە سێرەکەی ڕوحیان ڕوحیان ئەمرێ بەڵام هونەر ئەو ڕوحە دووبارە تازە ئەکاتەوە گەر بە مۆسیقا بێ گەر بە شانۆ بێ گەر بە شعر بێ گەر بە شێوەکاری بێ دەستخۆشی لە چالاکی قوتابخانەکان ئەکەم بۆ ئەم کارە کە. بەڕای من زۆر گرنگە گرنگی بدرێت بە مامۆستای هونەرەکان لە هەموو خوێندنگەکانی شاری کەرکوک و ئەوەشی کە ئەیبینم لەم چەند ساڵەی کۆتاییە بە تایبەتی زۆر گرنگی پێدرا و ساڵانە پێشانگای ئەوها جوان ئەکرێتەوە و ئێمە وەکو ناوەندی شەنگالی کچان هەموو ساڵێ بەشدار بووینە و و دەستخۆشی لە مامۆستای هونەرەکەشم ئەکەم لەبەرەوەی زۆر زۆر ماندووە. ئەم پێشانگایانە برەوێک زیاتر برەو بە بواری هونەری مامۆستاکە ئەدا زیاتر گرنگی بە بابەتی هونەرەدا لەلایەن مامۆستاکەوە چونکە ئەبێ ساڵانە وەکو ئەرکێک لەسەر مامۆستاکەیە کە خۆی ئامادە بکە بۆ پێش بۆ لەم ئەم جۆرە پێشانگایانە.